نو جەخت دەکەنەوە لەسەر پشتیوانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی ئەو لیستە سەوزا. داواکارن سەرجەم کەرکووکیەکان دەنگ بە دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی 266 و کاندیدەکانی ئەو لیستە بدەن بۆ ئەوەی کاروانی ئاوەدانی و هاوکاری وەرزش بەردەوام بێت. وەرزشکارانی شاری کەرکووک هیوادارم لە هەموو گەنجان و وەرزشکارانی شاری کەرکووک دەنگ بدەن بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان 266. بە پێی ئەو خزمەتەی یەکێتی نیشتیمانی کوردستان بە وەرزشکارانی کردووە، ئێمە دەبێت وەفادار بین بەرامبەر ئەو خزمەتە. لە پێناوی ئەوەدا ئێمە ڕۆبێ ڕۆژی سی مانگ سنوخەکان بە لیستی سەوز پڕ بکەین و تەبلی سەرکەوتن لێ بدەین. من وەکو وەرزشکارێک داواکارم لە سەرجەم وەرزشکارانی شاری کەرکووک دەنگ دەن بە لیستی 266 لیستەکەی دکتۆر نەجمەدین. لەبەر ئەوەی هەموو وەرزشکاران سوودمەند دەبن ئەگەر بێت و ئەم لیستە سەر بکەوێ بۆ ئەمجارەشیان لە خۆشبەختانە وەرزشکارێکی تێدا بۆیە من داواکارم لیان دەنگ بدەن بە لیستەکەی مامە بە لیستەکەی دکتۆر نەجمەدین. سپاسمەوەکم شارە خۆشویستە یەکێتی نیشتیمانی کوردستان هەموو دەمێ پێشڕەو بۆ لە خزمەتکردنی وەرشی ئەم شارەیە، بۆیە یانەکانی ئەم شارە لە پێشەنگی یانەکانی کوردستان و عێراقان لە زۆربەی بوارەکانە. بۆ نمونە ئەم ساڵەکاتی هەڵبژاردنەکانی عێراق یانەکانی هین یا ئەندامەکانی کەرکووک زۆربەی بەقەدەر هەموو کوردستان بوونە نوێنەریەکانی لە عێراقا، ئەما کەوا هاوسۆزی یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ ئەم شارە خۆشەویستە. ئێمە وەکو وەرزشکارانی سنووری کەرکووک پاڵپشتی خۆمان بۆ ژمارە 266 دەرئەبڕین و هیوادارین هەموو دەمگەشاوە بێ ئاڵاکەمان ئاڵای سەوزی یەکێتی نیشتیمانی کوردستان پشت و پەنای هەموو گەلی کورد و تاقە شاری شاری سەوز و خۆشەویست شاری کەرکووکی خۆشەویست. بەڕاستی لەم شارەیە ئیشکراوە بۆ وەرزش، ئێمە وەک وەرزشوانان قساکەین، بەڵام لەگەڵ تموحی وەرزشوانانە نییە. ئەو ئیشانی کە کراوە ڕاستەکراوە، بەڵام کەمە ئێمە بدایە داوای ئەمن و ئەمانی شارەکەمانە کرد، داوای خزمەتگوزاریمانە کرد. ئەو شتانە ئێستا ئەیبینین بوونی هەیە، بەڵام حەزەکەین بۆ ئایندە لە پەرلەمانی ئایندەدا ئەو شتانی کە زیاتر وەرزشکار پێویستێتی هەر لە گۆڕەپانی گەورە و لە پێداویستیەکانی وەرزش بەعام بە پێدانی بودجەی تایبەت بەیانەکە چکۆ بەڕاستیانەکان زۆر بێبودجەن، زۆر بێپارن، یعنی لەسەر ئەوەی کە ئێستا مستەوای وەرزش لە شاری کەرکووک بینی بەو شێوەیە. هیوادارین وەک شاری کەرکووک خەڵکەکە دەنگ بدا بە لیستی 266 بۆ ئەوەی بتوانین ئەو ئامانجانەی وەرزشکاران پێویستیانە بێتەدی. ئاشکرایە چینی وەرزشکار ناو سەرجەم کۆمەڵگەکانە گرنگێک و پایەی خۆی هەیە. جا لەبەرەوە گرنگیان بەم چینە، گرنگیان بە ژیان، گرنگیان بە هەموو پێشکەوتەکانی ژیان. جا ئێمە وەک وەرزشکارانی شاری کەرکووک من خۆم داوا لە سەرجەم وەرزشکارانی شاری کەرکووک دەنگ بدەن بە لیستی 266 تاکە لیستە ئاوەتەکانمان دێت، تاکە لیستە کەوا ئەتوانی هەموو ئەو ئاوەتانی کە وەرزشکارانی شاری کەرکووک پێیسم پێیان بهێنێتی. جا بۆیە لێرە دەم ڕۆژی سی مانگ هەڵمەتی ئەی وەرزشکارانی شاری کەرکووک هەڵمەتی خۆتان بەرە سنووقانی دەنگدان بە لیستی 266 لیستی مامە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان. دوور لە جێبەجێکردنی ئەرکی ڕۆژانی خۆی و پاراستنی سەرومالی هاوڵاتیان و ڕاودوونانی تیرۆرستان بەرەوبەرایەتی ئاسایشی کەرکووک بە هاوکاری بەشی وەرزشی محوەری سێی یەکێتی نیشتیمانی کوردستان خولێکی تۆپ